دەستگرتن بە دینی خواوە و پاداشتی ئەو کەسانی دەستدەگرن بەم دینەوە و بەردەوامن لەسەر خواپەرستی پاداشتی زۆر گەورەیان هەیە کە دەفەرمێن ڕۆژێکیان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە ناو صحابە بەڕێزەکانیدا دانیشت بوو فەرمۆی ئین من ورائیکم ئەیام الصبر ڕۆژێ لە دواتانەوەیە ڕۆژی سەبر و ئارامگرتنە صحابەکان سەریان سوڕما یعنی هێشتا ڕۆژێکی ناخۆش لە دوامانەوە هەیە چونکە ئەو صحابە بەڕێزانە کاتێک لە مەکەوە چوونە مەدینە هەبوو هەموو ماڵ و سەرۆت و سامانی بەجێهێشتە بوو هەبوو هەموو باخ و باخات و زەوی و زار و مڵک و ئەرزەکەی بەجێهێشتە بوو هەبوو ژن و مناڵ و کەس و کارەکەی بەجێهێشتە بوو هەبوو بانک و کوڕ بوو لە غەزاندا یەخەی یەکتریان ئەگەر شەڕیان لەگەڵ یەک ئاکرد لەسەر ئەم دینی خوایە ئاوا ناخۆشی ڕووی تێکردبوون بۆیە بە تەعەجوبەوە وتیانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆ ڕۆژی لە من ناخۆشتریش لە دوای ئێمەوە هەیە فەرمووی بەڵێ ئین من ورائیکم ئەیام الصبر ڕۆژێکتان لە دواوەیە ڕۆژی سەبر و ئارامگرتنە لەو ڕۆژەدا هەر کەسێ دەست بەم دینەوە بگرێ بەڵام نەگەو دینەی مەلا دایهێناوە نەگەو دینەی شێخ و مەشایەخ دایهێناوە نەگەو دینەی بێدین و خواناناسەکان دانیێناوە دەست بگرێ بەو دینەی کە خوا ناردوێتی و محەممەد پێشەوە هەڵگرێتی دەفەرمێ هەر کەسێ دەست بەم دینەوە بگرێ بابزانێ فەلەهو ئەجر و خەمسینە منکم فەرمووی ئەجر و پاداشتی پەنجا کەسی هەیە سەحابەکان سەریان سوڕما ئەو سەحابە بەڕێزانە کە کاتێ خوای گەورە لە بارەیانەوە لە وەسفیانە لەو قورئانە پیرۆزەدا دەفەرمێ لەقەد رەضی الله عەنهم ئەی محەممەد صلی الله علیه وسلم پێیان بڵێ ئێمە لەو سەحابانە خۆش بووین کە لەگەڵ تۆدایە الله ئەکبەر چ مژدەیەکی گەورەیە خوا لە قورئانە تۆماری کرد فەرمووی ئەی محەممەد پێیان بڵێ ئێمە لە سەحابەکان لێیان خۆش بووین و باش جێگایانە ئەو سەحابانە تەعەجوبمان وتیانەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پەنجا کەس لە خۆیان یان لە ئێمە فەرمووی فەلەهو ئەجر و خەمسینە منکم پەنجا کەس لە ئێوە ئەجری بەقەدەر پەنجا کەس لە ئێوەیان هەیە ئەو کەسە ئەمڕۆ لەم زەمانی فیتنە و ناخۆشیەدا دەست بەم دینەوە دەگرێ ئەجری پەنجا سەحابەی پێغەمبەری صلی الله علیه وسلم ئەو خوشکە بەڕێزەی کە لە چەکەی فڕێنادا و شانتۆڵ و پانتۆڵ لە پێ ناکا و ئەو گەنجەی کە بەردەوامە لەسەر خواپەرستی ڕوو دەکاتە مزگەوت ئەو پیرو بە تەمەنەی بەردەوام لە ماڵی خوادایە و جمعە و جەماعەتەکەی نافەوتێ ئەو کەسەی بەردەوام لە حەرام دوور دەکەوێتەوە و نان و ڕزقی حەلاڵ پەیدا دەکا ئەو کەسەی بەردەوام ئەم دینە دەگەیەنێ و بڵاوی دەکاتەوە و حەز دەکا خەڵک ڕووی لەم دینە بێ با مژدەی لێ بێ و دڵی خۆش بێ پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی ئەجر و پاداشتی پەنجا سەحابەی پێغەمبەری هەیە بەڕاستی مژدەیەکی گەورەیە